دەڤەری سۆران بە هەر چوار قەزاکەیەوە ناوچەیەکی گرنگی کشتوکاڵییە و هاوڵاتییەکی زۆر لەم ناوچەیە بە کشتوکاڵەوە سەرقاڵن، بەڵام لە کاتی پێگەیشتنیان بەهۆی زۆری بەرهەمەکانیان لە بازاڕەکان ساغ نابنەوە، ئەمەش وا دەکات جۆتیاران زەرەرمەند بن، بۆیە جۆتیاران و کاسبکاران داوا دەکەن وەزارەتی کشتوکاڵ خەمێک لە جۆتیارانی ناوچەکە بخوات و ساردخانەیان بۆ دروست بکات بۆ ئەوەی بەرهەمەکانیان بتوانن سوودی زیاتری لێ وەربگرن و بەسەر نەچن. ئێمە لە سنووری قەزای سۆران بۆ پێویستی وەک برێم پێویستیەکی زۆر زەرور ساردخانەوێکی ئەوێتن لۆن من وەک بەرهەمی خۆماڵی هەنارە، سێوە، تەماتەیە، پەتاتەیە، پیازە، تێی هەر بژیرێتن، بەڵام بەداخەوە هیچ ساردکەرەوەیەک نییە لە قەزای سۆران، پێویستیەکی گەلەک زۆریشە. لۆن من ئێستا و ڕزقانەی لە پشتەما بینی هەموو پێویستی بە ساردکەرەوێ تێ هەرگیرێتن، بەس بەداخەوە نییە، حکومەتیش هیچ خەمەکی لێ ناخواتن لەو مەنتیقەی. ساردخانە ئێستا ئەمە چار قەزاینە، قەزای ڕواندزە، چۆمانە، سیدەکای لە سێیە، مێرگەسۆری لە سێیە، ئەو هەموو قەزانە بەروبوومی خۆماڵی بێ حەد زۆرن. پێویستی بە ساردخانەشی هەیە بۆ ئێستا بۆ نمونە سێومان هەیە، بۆ نمونە ترێمان هەیە، ئێستا بەروبوومی هاوینە زۆرمان هەیە، ئێستا بگەر بێت و خەزنی کەین بۆ زستانێ بۆ فەلاحی قازانجە، هەرم بۆ ساردخانەکەی قازانجە کرێ ئەوەی خۆ لێ وەردەگریت و بە هەم ڕادەشی قازانج لێ وەردەگریت. بوونی ساردخانە لە سنوورمان بە بەڕێوەبەری کشتوکاڵی سۆران بوونی ساردخانە بۆ ناوچەکە بە پێویست دەزانێ، بۆ ئەو بەرهەمانەی خستنەڕوویان زۆرە لە ساردخانە دەتوانن هەڵبگرن و دواتر لە کات و ساتی تر بەرهەمەکان لە بازاڕ ساغ بکەنەوە. بوونی ساردخانە لە سنوورمان بە پێویست دەزانین، زۆر جار هەیە کەوا بەروبوومێک لە بازاڕەوە ساغ نابێتەوە، دەتوانین لە یاخود خستنەڕووی زۆرە دەتانی لە ناو سارخانە هەڵگرێت و تا ئەو کاتێکەوە نرخەکەی بەرز دەبێتەوە و ئێمە لە پلانی ساڵانەمان داوای سارخانەمان کردووە و داواکاری لە ئەو برایانی و بەرهێن لە کەرتی تایبەت گرنگی بە سارخانە بدەن، شتێکی زۆر پێویستە و کەلکیشی بۆ هەمووان دەبێت. بێپلانی یەکێکە لە گرفتە سەرەکییەکانی حکوومەت، کە هەرێمی کوردستان سەرەڕای ئەوەی کە ناوچەیەکی گرنگی کشتوکاڵییە، بەڵام لایەنی کشتوکاڵی و جۆتیاری پشتگوێ خراون و حکوومەت تەنها و تەنها خەمی نەوتیەتی و بیر لە داهاتی نەوت دەکاتەوە. نەبوونی کارگە و ساردخانە لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان وایکردووە سوودێکی ئەوتۆ لە بەرهەمە کشتوکاڵییەکان وەرنەگیرێت و زۆربەی کاتیش جۆتیاران لە کاتی پێگەیشتنی بەرهەمەکانیان زەرەرمەند دەبن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.